ئەمە بەرەنجی جیهانە. دایکت لە کۆبوونەوە ئاهەنگەکان بە خۆشترین شێوە دروستی دەکات. شێفە گەورەکان بۆ چەندین خواردنی جۆراوجۆر بەکاری دێنن. ئەم وەرزشەوانەش بەهێز و تەندروستە چونکە بەرەنجی جیهان دەخوات. ئەم هاوڕێیانە لەگەڵ بەرەنجی جیهان کاتەکەیان خۆشتر دەکەن. ئەم برادرانەش ئەمانە بەرەنج ناخۆن. ئەم مناڵەش زۆر خۆشە. بەرەنجی جیهان لە هەموو شوێنێک بۆ هەمووان.